ئێرە خاڵی گومرگی سەفرەیە کە دەکەوێتە سەر ڕێگای عوزێنبەغدا و نزیک حەمرین لە دوایان جامدانی ریفراندۆم حکومەتی عراق چەندین ئاستەنگ و کێشەی بۆ بەرهەمانە دروست کردووە کە لە کارگەکانی هەرێم بەرهەم دێن و ڕەوانەی شارەکانی باشوور و ناوەڕاستی عراق دەکرێن بە جۆرێک باج و ڕسوومات و گومرک چەند هێندە زیادیان کردووە و بۆ ماوەیەکی زۆریش بارهەڵگرەکانی هەرێم لە سەردا دەمێننەوە کابرا بۆ نمونە تەماتەی پێیە پانزە ڕۆژی هێڵنەوە دە ڕۆژی هێڵنەوە تەماتەکەشی خراوی بێ گومرگەکەشی لێسەن و ماڵەکەشی هیچ ناکات ئەمە ئەبێتەوەی کە ئابووری کوردستان دەسە تا سەد بڕوخێت بەسە بڵێن ئێستا ئەو ئەگەر شەکە تورکی بێ زۆر عەزیەتی نایە تەخمین دەکات و ئەڕۆیت بەڵام شتەکە عێراقیە جارە لە بۆم ئیسپات کە عێراقی نییە یان کە عێراقیە یان تۆ لێهاتووە بێ لە هەموو شیشێ بنووسی مێدین عێراق یان سونع فی العراق کە ئەمە شتێکی زۆر زۆر ناخۆشە بۆ هەموو خاوەن کارگەکان لە دوای ریفراندۆم یعنی وایان لێ کردووە کە بە هیچ شێوەیەک بە هیچ شێوەیەک تۆ ئەو شتێکە لە هەرێمی کوردستان بەرهەمیەت بە عێراقی دانەنرێت و نەشیڵێن بڕوات شەڕێکە شەڕێکی ئابوورییە تۆ ئەم چەندین کارگە هەیە ئەم کارگانە بێ دایخەن ژووری بازرگانی پیشەسازی سلێمانی چەند هەفتەیە کە هەوڵەکانی لەگەڵ وەزارەتە پەیوەندیدارەکانی هەرێم و عێراق و یەکێتی ژوورە بازرگانەکانی عێراق سڕ کردوەتەوە بۆ چارەسەری کێشەکە بەڵام بۆیان دەرکەوتووە فشارانە سیاسین و ئامانج لێی هەڵتەکاندنی ئابووری هەرێمە داواش دەکەن نوێنەرانی کورد بە زووترین کات لەسەر ئەو کێشەیە بێنە دەنگ پێداگریەکەنەوە کە ئەمە هەمووی یەک عێراق و یەک وڵاتە و یەک شتە بەڵام ئەوان خۆیان حسابێکی وەکو وڵاتێکی خارجیمان بۆکەن کە خاوەن پرۆژەکان بەرهەمەکانیان ئەنێ برن بۆ ناوڕاست و جنوبی عێراق لە ڕێگا جێچەڵیان پێیەکەن داوای گومرجیان لێیەکەن وەکو وابێ ئەم بەرهەمە بەرهەمی وڵاتێکی کەبێ ڕۆشتوون بۆ بەقا بۆ ئیجازەی وە بەرهێنانەکەیان لە بەقا تەجیل بکەن لەوێ بیانیان پێکن ئەڵن ئێمە ئیجازەی ئیستیسمارمان نەماوە ئەمە هەرێکی بەبیانەیەک و بەتەکییت ئەمە جێچەڵێکە جێچەڵێکە ئەیانەوێت دەست بێنە بینەقاقای ئابووری هەرێمی کوردستان ئەمەش بە ئێمە بەڕاستی یعنی دوای بەدواداچوونێکی زۆر هەستەکەم ئەمە ئیشێکی سیاسیە بێ نوێنەرەکانمان نوێنەرە کوردەکانمان لە بەغا چارەسەری ئەم وەزعە بکەن کە بەڕاستی زەرەرێکی زۆر زۆریاوە لە خاوەن پرۆژە پیشسازەکانی هەرێمی کوردستان بەوتەی شارەزانی بواری پیشەسازی لە دوای ریفراندۆمەوە حکومەتی عێراق وەک بەرهەمی ئێرانی و تورکی مامەڵە لەگەڵ بەرهەمی کارگەکانی هەرێم دەکات وەزارەتی پیشەسازی عێراقیش نووسراوێکی ئاراستەی وەزارەتی بازرگانی پیشەسازی هەرێم کردووە و داوای کردووە سەر جەمکارگە و پرۆژە پیشەسازیەکان جارێکی تر لە بەغدا مۆڵەتی کارکردن وەربگرنەوە ئەگەر نان ڕێگە نادرێت بەرهەمەکانیان لە عێراقدا ساغ بکرێتەوە هونەر جەمال کێنێن سلێمانی